هەمیشە بە بەردەوام وتومانە زیادکردنی ڕووبەڕی سەوزایی لە ناو ژینگەکەمانە هۆکارێکە بێت بۆ هەم جوانکردنی سیمای شار هەم لەگەڵەوەشا بۆ تەندروستیەکی باشتر چونکە زانین تۆ گەر بێت و ڕووبەری سەوزایی زیاکەی ئۆکسجین زۆرترە بێت تەندروستی تاکەکان لەو نێوەندەیە باشترە بێ و هەوایەکی پاکە بێت لە ئێستایا ڕەنگە زۆر کات زۆرێک لە کەسەکان لە نێو باڵەخانەکانە لە نێو سیتیەکانە ژیان بگوزەرێنن ئەوەی گرنگە ئەمڕۆ ئێمە لێرەیا باسی کەین باس لە ڕووبەری سەوزاییەکەین لە نێو سیتی و باڵەخانەکانە بە شێوازێکی گشتی چەندە گرنگە پێش دروستکردنی ئەم یەکە نیشتەجێبوونانە بۆ نموونە مەرجێکی سەرەکی هەبێت بۆ ئەوەی کە ڕووبەری سەوزایی لەو شوێنەیە ڕێژەیەکی باشی هەبێت تەنانەت لە کاتێکا کە هاوڵاتیانیش ئەچنە نێو ژیانیان لە نێو شوقە و باڵەخانەکانە بەسەرەبەن ڕەنگە زۆر کات پاساو بێنینەوە بڵین شوێنێکمان نییە بۆ ئەوەی کە ڕووبەری سەوزایی تیا دانێین چەندە گرنگە لە نێو باڵکۆنەکەی خۆتا لە نێو ماڵەکەی خۆتا ڕووبەری سەوزاییت هەبێ ئەم بابەتانە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز کاک هەژار جەلال کە بەڕێزیان خاوەنی بڕوانامەی ماستەرن لە بواری ژینگە ئێستا لە ستۆدیۆ ڕۆژێک نوێ ئامادەیە کاک هەژار سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. بەیانی باش کاک هەژار زۆر بەخێر بەیانی بەڕێز و بێی بینەرانی سپاس. خۆشەویست کوردستان باش سپاس بۆ ئەم بەخێر بێی دەرفەتە. سەرچاوان. سپاس. کاک هەژار بێگومان ئەزانین لە ئێستا زۆر هاوڵاتی لە نێو یەکەکانی نیشتەجێبوونا لە نێو سیتیەکانا ژیان ئەگوزەرێنن بەر لەوەی کە باس لە تەواوبوونی سیتیەکان بکەین سەرەتا با باسێک لە پێش دروستبوونی ئەو سیتیانە بکەین چەندە گرنگە لەلایەن بۆ نمونە لایەنەکانی پەیوەندیدارەوە لە کاتێکا کە پرۆژەیەک ئەچێتە بەردەستیان زۆر گرنگی بە لایەنی سەوزایی بەن بە ڕووبەری سەوزایی بەن لەو شوێنانەیە. بەڵێ سوپاس بۆ ئەم دەرفەتە بۆ باسکردن لەسەر ئەم تەوەرە کە تەوەرێکی گرنگە بەڕاستی لە ڕاستیا پێش ئەوەی بچینە باسی سیتیەکان ئێمە گرنگە پێویستە گرنگی بە سەوزایی بین بە گشتی نەک هەر لە ناو سیتیەکانە چونکە بمانەوێت نەمانەوێت ئێستا ڕاستە چەند ساڵێکە پرۆژەی وەبەرهێنان هەیە و خەڵکی نیشتەجێی ئەو پرۆژانەیە بەڵام بە گشتی ینی بڵێین کوردەواری لە ناو خانووە لە ناو یەکی سربەخۆ نیشتەجێ لەبەر پێویستە گرنگی بە زیادکردنی ڕووبەری سەوزایی لە ناو شارەکانە بدرێ بە حقت پێش ئەوەی باس لەوە بکەین ئەو بۆیە چونکە گوم باسی ئەمانەوێ ئەمڕۆ تەوەرەکەمان بە تایبەت لەسەر ئا سیتی زۆر گرنگە چونکە من باڵەخانەکانە یەک چونکە زۆر تێبینی کەس هەیە بە بەڕاستی تاکید کە ئەچێتە نێو ژیانی شوقەوە ئەڵێ خۆ من هیچ شوێنێکم نییە کە ڕووبەری سەوزایی بە تیا تاکید بە تاکید چونکە بچێنم من و بۆیە من سەوزایی تیا باس کرد بڕۆنم. من جارێکیان لە سەر شاخی گۆیشەوە قەدەرن ئەم من سەرنج زۆر هەیە سەرنجی ناو شاری سلێمانی کرد تەبعەن شاری سلێمانی بە شارێکی سەوز بەناوبانگە بەڵام ئەوەی کە مایەی سەرنجی من بوو قەبرستانەکان زۆر سەوزتر بوون چەند ناوچێکی سەوزەیە لە سلێمانیا کێ لەوانە کە زۆر دیارە گۆڕستانەکان ئەنی بڵین زۆر سەوزن لە کاتێک کە گەوان بڵین مردوون وەکو هێن پێویستیان بەوە نییە ڕاستە سوودیایە بۆ ژینگە بەڵام بەداخەوە لە ناوچەکانی کە نییە ئەگەر باس لە سیتیەکان بکەین سەرەتا پێش هەموو شتێ بۆ ئەنجامدانی هەر پرۆژەیەکی نیشتەجێبوون بەڕاستی پێویستی بە مۆڵەتە ئەم مۆڵەتە لە دەستی وەبەرهێنانەوە ئەدرێ و ئەوانەی چەند ڕێکارێکی خۆیانیان هەیە یەکێک لەوانە کە پەیوەندیدارە بەم بابەتەی ئەمەوە بریتیە لە دەستەی ژینگەیی کە پێویستە هەر هەر مۆڵەتێک کە ئەدرێ بە یەکەیەکی نیشتەجێبوون پێش دروستکردنی بچێتە لای لایەنی پەیوەندیدار کە دەستەی ژینگەییە و یاسا و ڕێنمایەکانی ئەوان جێبەجێ بکات لە پرۆژەکە جێ بکاتەوە کە بریتیە لە زیادکردنی ڕووبەری سەوزایی و بە شێوازێک بێ بکە ئەو یەکەی نیشتەجێبوونە چ خودی ناوێکەکە خۆی و چ ئەو سنوورەی کە یەکەی تیا دروست دەکرێت ڕووبەری سەوزایی وای هەبێت کە دانیشتوانی ئەو ناوچەی نیشتەجێبووی ئەو ناوچەیە بتوانن کە سوودی لێ ببین و یانی بڵێین مورتاح بن ژیانێکی ئاساییان هەبێت. زۆر باشە کەواتە زۆر کات کە ئێمە باسی وا کەین ئەمە مەرجێک بێ لە لەگەڵ تۆ چەند باڵەخانە دروست ئەکەی بەڵام ئەبێ ڕووبەرێکیش لەو زەویە دابین کەی بۆ سەوزایی لێرە پرسیارەکە ئەوەیە ئێوە وەکو ژینگە دۆست کە لە بواری ژینگەیە کارەکەن ئەو مەرجەی کە دائەنرێ ئەم کەسە ئەبێ چ جۆرە سەوزاییەک لەو شوێنەیا دروست کات چونکە زۆر جار ئەچینە سیتیەکەوە بینین چەند نەمامێکی کەمە ئەمە ئەوە ناگەیەنێ کە تۆ ئەوێت سەوز کردووە ئەبێ مەرجەکان چۆن بێت؟ ڕاستە بەداخەوە ئێمە تێک هەندێک جار کە ئەڵێن سەوزایی تەنها بۆ تێگەین کە ئێمە فریز یا بڵێن چیمەنێ دروست دەکەین و یەک دوو دەختی تیا ئەچێنین و ئیتر تەواو ناوی ئەنێین سەوزایی واتە یانی هەر سەوزەکاتەوە ئەوە نییە کە ئینسان دەروونی ئاسوودە بێت چونکە لە بنەڕەتا سەوزایی بریتی نییە لە تەنها لە چیمەن تەنها لە درەخت بەڵکو بریتە لە فەراهەمکردنی ژینگەیەکی سەوز بۆ دانیشتوانی ناوچەیە چونکە لە ڕاستیە بوونی سەوزایی یعنی کاریگەری ئیجابیاتی هەیە لەسەر خودی ژیانی مرۆڤ هەم لە ڕووی تەندروستیەوە هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە هەم لە ڕووی ژینگەییەوە ئەمانە نەمانێ بۆیە زیادکردن پێویستە هەمەڕەنگ بێ نەک تەنها ناشتنی درەخت بێ و چیان چاندنیان بڵێن سەوزکردنی چیمەنێک بێت و بەجێ بهێڵێ بەڵکو پێویستە هەمەڕەنگی یان هەمەجۆری لە. سەوزەکان لە درەختەکانە لە ڕووەکانە هەبێ لەو ناوچەیە و دیزانێکی وا بکرێت کە مرۆڤ تیایدا ئاسوودە بێ و بتوانێ چ خۆی چ ماڵ ماڵ چ مناڵەکانی چ کەسانی سەردانی یەکەن هەست بە خۆشی و تێپەڕبوونی کاتێکی ئاسوودە بکەن زۆر باشە با ئێستا بینە ناو باڵەخانەکانەوە لە ناو شوقەکانە چەندە گرنگە هاوڵاتیان خودی خۆشیان گرنگی بە زیادکردنی ڕووبەری سەوزایی بن لەو یەکەی کە خۆیان تیای نیشتەجێن بۆ نمونە زۆر کاتەیە پاساوی ئەوە هێنینەوە بەتایبەت ئەو کەسانی کە لە شوقەکانە ژیان بەسەرەبەن ئەڵێن بۆ نمونە من هیچ شوێنێکم نییە کە بتوانم ڕووبەری سەوزایی تیا بکەم بەڵام پێچەوانەی ئەمەش چەند ماڵێک هەیە بینی بەڕاستی باڵکۆنەکانیان هێندە جوانە هێندە دڵگیرە بەقدر باخچەیەک لە دەرەوە بەڕاستی شتی جوانیان تیا کردووە چەندە گرنگە من لە ماڵەکانی خۆمانە پەیڕەوکەین. لە ڕاستی ئەم بابەتە ئەتوانین بیبەستین بە دوو هۆکارەوە یەکێک لەوانە سەلیقەی کەسەکە خۆی لەو شوێنەیە کە یانی هەیە سەلیقەی جوانە لە هەر کوێ بێت ئەو ناوچەیە بە شێوازێک ڕازێنێتەوە کە ژیانکردن تیا ئاسانتر و خۆشتر بێت ئەمە یەکێک لە هۆکارەکان هۆکاری کە بریتە لە دیزایانی ئەو باڵەخانانە بە شێوازێک دەکرێت هەندێک جار هەیە ئەو باڵەخانە بڕنگە باڵکۆنیا بۆ دوو باڵکۆنی هەبێت کە ئەوەن هێندە بچووک بێ تەنها دوو کەس کەسێ بتوانێت کورسێکی ئاسایی تیا دانێ یان بمانەوێت نەمانێت هەندێک جارێ باڵەخانەکان چونکە بە ستاندارد دروست ناکرێ نیشتەجێبووی ئەو یەکەیە هەوڵ ئەیا سوود لەو باڵکۆنە بۆی بگرێ بۆ دانانی زۆبایە بۆ دانانی دەبەیەکینەوە بۆ دانانی بۆیلەرێکی ئاوگەرم کرد ینی هەموو ئەمانە هۆکارن بۆ ئەوی کە ئەو جیاوازە ببینێن بەڕاستی هەندێ ماڵ هەیە کە سەلیقەی وەنە جوانە هەر لە دوور و ئەیبینی کە تۆ ڕەت دەبی بۆ نایان گەشتیارێ چی بوو بینی حەسەکەی حسەکەی ئەو ماڵە ژیان تیا ئاسوودەیە خۆشترە یانیەوە بەڵام وەکو پێم وتی ڕەنگە هەموو کەسیش نەتوانێت ئەمە بکات بەڵام دواجار پرسکردن و بردنی کەسی شارەزا بۆ ئەو شوێنانە و دیزاینکردنی ئەو ناوچ ئەو باڵکۆن و ئەو شوێنانی کە هەیە بە شێوازێک کە زیادکردنی ڕووبەری سەوزایی بێت توانین سوودی لێ ببینەوە هەروەها یەکێکە لەو کاکە ناوەی شوقەکەیە ینی ئینسان ئەو بەڕزانی کە لەو یەکانە نیشتەجێ بوون ئەتوانن لە ڕێی ڕۆکی زینەوە کە زۆر گەورە نەبێت لە ناو یەکەکانیان گرنگی بە زیاترین ڕووبەری سەوزایی بانە بۆ خۆی ینی باشترە لەوەی کە تۆ باشە چەندە گرنگە زانیاریشیان هەبێت لەسەر شێوازی خزمەتکردنی ئەوانە هەر دانانەکەی گرنگ نییە بێگومان وەنیە خۆی کاکە ژار زانیاریان هەبێت شێوازی لەسەر خزمەتکردن بەخێوکردنەکەی. گونجانی ئەو ڕووەکە لەگەڵ ژینگەی ئێمە بە حەقەت ئەوە دوو خاڵی سەرەکییە چونکە زۆر جارێ ئەو ڕووەکە زۆر جوانە ینی ڕووەکێکی زینەیە ئەیبینی لە تەلەڤزیۆن ئەیبینی لە ناوچەیان ئەیبینی لە لەو شوێنانەی کە هەر گوڵە خۆ فرۆشتنی کاچی لە دەکەن زۆر جوانە شەتڵکەکانی کڕی زۆر ئەبێتە زۆر جوانە کەی بیتەوە نییە. ئەبێتە ماڵەوەی ناکە ئەمە دوو هۆکارە یان ئەوەیە ئەمە لە ڕاستیا لەگەڵ ژینگەی ئێمە نەگونجاوە یا ئەوەیە کە ئەو کەسێک کە ئەیباتەوە پەروەردەکردنی نازانێت نازانێت پەروەردەی کا بۆیە پسپۆڕانی کشتوکاڵی هەیە لەم بوارە توان پرسیان پێ بکەن و بتوانن سوودیان لێ ببینن. باشە باسی باڵەخانەکانت کرد وەکو خۆت نمونەیەک هێنایەوە بەپێی هەڵکەوتەی جوگرافی ئێمە ناوچەیەکی شاخاوی سلێمانی چیتە شاخی گۆژە سەیری خوارەوەکەیت حەزەکەی سەوزایی زیاتر بەدی بکەیت یان لە زۆر شوێنی ناوچەی تر بینیومانە باڵەخانەکان سەرەوەی سەوزەکەن تا چەند لێرە گرنگیان بەو بابەتەیە؟ بە حەقیقەت ئەوەی من لێرە بینیبێتم تەسەور ناکەم لە شارێکی وەکو سلێمانیا شتێکی وام نەبینیوە یانی بە بەس زۆر جوانە بێت بەڵێ بەڵێ ئەمە بە حکومەوەی کە یانی بەشی زۆرمان دنیای دەرەوەمان بینی و چووەتە دەرەوە بینین هەندێک وڵات هەیە کە وای کردووە ڕاستە حوشێکی وای نییە یان بڵێن سنوورێکی وا فراوانی نییە لە دەرەوەی باڵەخانەکە، بەڵام وای کردووە ڕووبەری سەوزایی لە ناو لەسەر دیوار و لەسەر بەشی سەرەوەی باڵەخانەکان بە جۆرێک بێت کە نزیکی کردووەتەوە لە ئاستی ستاندار یان زیاتر. بۆ نموونە ئێمە چەندین تەلارمان هەیە لە وڵاتانی وەکو سەنگافورە یان ئەمانە گەر باس کەین لە تایلاند یانی بە بینای سەوز بەناوبانگە ڕووبەری سەوزاییان زۆر ئاساییتر زۆر زیاترە لە ڕووبەری سەوزایی حەوشەکانی ئێمە یان لە ڕووبەری سەوزایی ئەو سنوورەی کە باڵەخانەکانی ئێمەی تیا دروست دەکرێت لێرە بەڕاستی ئەوەش جا زۆر جار باسی ئەوەمان کرد وەکو لانەش ئاماژەی پێ هەندێک لەو درەختانە هەیە لەوانەیە لە ئینجانەیەکی زۆر بچووکە بەڵام ڕووبەرێکی زۆر داگیر ئەکا بە من تەئکید. خۆم ئەوەم بینیوە یانی ئەم قاتە بالکۆنەکەی زۆر بچووکە جا وڵاتانی دەرەوە 40 مەتریان هەیە یانی بەڵێ شوقەی 40 بە مەترێ بۆ تەئکید. کەسێکە شۆڕ بۆتەوە بۆ سەر شوقەکەی کە ئەمیش گرنگی بەوە یاوە کە سەیری باڵەخانەکە کە یەک پارچە سەوزیە. زۆر زۆر ئێمە کە باس لە ڕووبەری سەوزایی ئەکەین زیاد بەڵێ. بکەین ڕەنگە تۆ بڵێی بینایەک هەبێ ئەم ڕووبەری ئەم بینایە بۆ نمونە بڵێن یەکەیە سەد مەتر بێ ڕەنگە بەلاتەوە سەیر بێ بڵێی ژیانێکی ئاسایی تایە و کەچی 30% سەوزە ئەی چۆن ئەبێ ئەمە بریتە لەوە ئەو تەکنیکی ئەو تەکنیکە بەکار ئێنرێ بۆ سەوزکردنی ئەو بینایە یانی بەڕاستی ئەمە بریتە لەوەی کە باسی ئەکەین واتە تەکنیکێک بەکار ئێنێ ڕووبەری سەوزایی زیاد دەکەن بەبێ ئەوەی تۆ ژیان یانی بڵێن شوێنی لێت تەسک بێتەوە کەم بێتەوە ئەوە ئەو بەڕێزت کە باسی کرد ئەوەیە باش بەڵێ کاکە ژار با کەمێ قسە لەسەرەوەش بکەین. ئێمە کە باس لە زیادکردنی ڕووبەری سەوزایەکەین ئەم سەوزایە چ سوودێک بە ئێمە ئەگەیەنێ؟ بەڕێزتان وەکو کەسێک کە خاوەنی بڕوانامی ماستەرن لە بواری ژینگە، زیادکردنی ڕووبەری سەوزایی چ سوودێکی هەیە بۆ ژینگە؟ بەڵێ بە حەقت ئێمە بوو سەرتا بەوە دەست پێ بکەین بۆ سەوزایی گرنگە بۆ ئێمە ینی ینی بۆ گرنگە ئەگەر لە سێ ڕوانگەوە سەیری کەن ئێمە لە ڕووی ژینگەییەوە لە ڕووی تەندروستیەوە و لە ڕووی کۆمەڵایەتیەوە هەرچێکی کە سێ تەوەری گرنگن لە ڕووی ژینگەییەوە هەموومان ئەزانین کاتێک کە بینایە کۆنکرێت بێ هەمووی ڕووبەری سەوزایی تیا کەم بێ بینایەکە گەرمە ئینسان هەست بە گەرمایەکی زۆر ئەکا کە ئەمە هەموومان هەستمان پێ کردو بە حەقەت و ژیان تیا تۆزێ نامورتاحی ینی خۆش نییە و ئەو بینایە بە پێچەوانە کاتێک کە سەوزە ئەم بینایە ڕێژەی ئۆکسجین تیا زیاترە ئینسان بە ئاسانیتر هەناسەیە و گەرما تیا کەمترە لە ڕووی ژینگەیەوە هەروە لە ڕووی تەندروستیەوە ئێمە لە ڕووی تەندروستیەوە ئەگەر بەراوردکەین بە ژینگەیەکە سوودەکانی زۆر زیاترە هەتا کاتێک ئینسان سترێسێ بێ کە ئەو سترێسە دروست بێ لە ئەنجامی ئەو فشارانەی کە لە ژیانی ڕۆژانە هەیەی یا لە ئەنجامی ئیش و کار و ئەوانەیە کە سەرقاڵێتی ڕۆژانە سترێسێکی بۆ دووسە بێ کاتێک کە یەتەوە ناوێکەکەی بۆ پشودان ئەگەر ئەم یەکەیە ڕووبەری سەوزایی تیا کەم بێ هۆرمۆنی ئەو هۆرمۆنێک کە دەرەجێت لە شا کۆسترۆڵ شیشوای نا ئەفوم ئەو هۆرمۆنی گەشەیە کە هۆرمۆنی سترێسە کە لەسەر ڕژێنی گورچیلەکان دەردێ لە ئەنجامی بەرزبوونەوەی فشارە ئەگەر بێت و بچێتە دەرەوە و کەمێک پشوو با لە دەرەوە ڕێژەی ئەو هۆرمۆنە بە دراسەت سەلمێنراوە کە لە خوێنیا کەم ئەبێتەوە ئەمەش بەڵگەی لەسەر بوونی ئەفوە لەسەر کاریگەری ڕێژەی سەوزایی لەسەر سترێس هەروەها لە دایک بوون ینی دراسە کراوە لەسەر نزیکی سێ ملیۆن 26,603 کەس لە ئەمریکا لە هەر سێ مانگی یەکەم و دووەم و سێم و بە کۆتایی دووکیانی ئەو دایکانی کە زیاتر بەرکەوتیان لەگەڵ سەوزایی هەیە ئاستی لەدایکبوونی مناڵ بەیانی کە ئەو مناڵە بێتە ژیانەوە نەمرێت زۆر زیاتر بووە لەوەی کە نەخێر ئەو دایکە بەرکەوتنی نەبوو بە سەوزانی لە ماوەی دووگیانیدا هەروەها یەکێکە لۆکان کەمکردنەوەی ئاستی تاوان تاوانکاری ئەمان هەموو بەدراسە سەلمێنراوە لەو ناوچانەی کە سەوزە لوێکان نیشتەجێ بوونە کە ژینگەیەکی لەبار ڕەخساوە بۆ دانیشتوانەکەی ئاستی تاوان زۆر کەمترە بەراورد بەو ناوچانەی کە چونکە ئارامی لای مرۆڤەکان بەڵێ بەڵێ ئارامی چونکە ئینسان کاتێ سترێسی بۆ دروست ئەبێ ئەگەر هۆکارێکە بێ بۆ کەمکردنەوەی ئەو سترێسەی بێگومان بیر لە تاوان ناکاتەوە چ تاوانەکە دژ بە خۆی بیان دژ بە خەڵکانی کەی بێ یەکێکە لە هۆکارەکان لە ڕووی کۆمەڵایەتیەوە بریتیە لەوەی کە تۆ کاتێک کە لە یەکەیەکی نیشتەجێبوون لە دەرەوەی یەکەیەکی نیشتەجێبوون لە سنووری ئەو باڵەخانەیە کاتێک کە ڕووبەری سەوزایی زۆرە یەیتە دەرەوە یعنی ئەو کاتەکان زیاتر بەسەرەبەی لە دەرەوە ئەمەش واکە تۆ تێکەڵابی بە دراوسیەکەت بەداخەوە کەیسەوەی لاتووە لە یەکان نیشتەجێبوونە ینی یەک دراوسێ دراوسێ کرد یەکتر ناوەندیەکان زۆر لاواز زۆر کەم بووەتەوە پەیوەندیەکە لاواز بوو بەڵام کاتێک کە تۆ یتە دەرەوە کات بەسەر ئەبەی و ئەکام تۆ تەب بە تەبع ئینسان وایە بوونەوەرێکی کۆمەڵایەتیە خۆی ینی حەزەکە پرسیار بکە ئەڵێ کەسێکی فزوڵە تۆ چۆنی تۆ باشی لە کوێ دانیشی لە فڵانەکە ها کەوتە پرسیار و قسەکردنەوە لەمانەوە کەواتە ئەم پرسیار و قسەکردنە پێویستی بە کۆمەڵە لایەنی ژینگەیە یەکێ ئەوەی کە لەوانە باسمان زیادکردنی ڕووبەری ڕووبەری سەوزاییە و سەوزایەکە بەڵام بەڵێ پێویستی کەشی هەیە بۆ نموونە بوونی ئاو هەبێت لەو شوێنەکەیا، بوونی پێداویستییەکانی کورسی دانیشتن بە یاخۆ تەئکید. سەتڵی بکەم خۆڵ باس بۆی کە بۆ لەکەین فڕێدان بەڵێ بەڵێ بەڵێ. کەم باس لە سەوزایەکەین کە ئەڵێن سەوزایی شوێنی دانیشتنە بێ شوێنی بەڵێ. یاریکردنی مناڵ هەبێ چونکە تۆ کە یەیتە دەرەوە عادەتەن لەگەڵ مناڵەکەتا جارێ یەیتە دەرەوە حەزەکەی ڕاستە. جێ بگۆڕە ئەمەش واکە تۆ زیاتر پەیوەندی تەماس هەبێ لەگەڵ دراوسێکاندا کە وات کرد کەواتە ژینگەی کۆمەڵایەتی باش ئەبێ ڕاستە. کەواتە تۆ ڕق لێبوونێ نابێ لە خەڵکی یانی هەست بە ئاسوودەیی ئەکەی لەو یەکەی نیشتەجێبوونە بەڵێ. وە زۆر هۆکاریکەش هەیە یانی زۆر کاریگەریکە هەیە کە لە ڕووی تەندروستیەوە سەلمێنراوە ئەو کەسانی کە لە ناوچەیەکی سەوزان دڵخۆشتر و تەندروستترن بە حەقەت بەراورد بەوانەی کە نەخێر ئەو ڕێژەی سەوزایی لە ناوچەی نیشتەجێبوونیانە کەمترە هەروەها لە یەکێ لە دراسەکانە لە تۆکیۆ ئەنجام دراوە باس لە ڕێژەی مردنەکە لەو نەخۆشانەیە کە بەهۆی کە تووشی سەکتە بوون ئەوانەی کە نزیکن لە ناوچە لە ناوچەیەکی سەوزی یان ڕێژەی سەوزایی تیانا زۆرە لە ناوچەی نیشتەجێبوونیان ڕێژەی مردن تیانا ڕیسکی مردن تیانا کەمتر بووە بەراورد بە خەڵکی کە کە لە شوێنێکا ژیاوە دوور بووە لە ناوچەی دەستەکانت سەوزایەوە. خۆش بێت سپاس بۆ دەستت تۆ خۆش بێت بە زۆر هیوای سپاس بۆ ئەوەی تەواوی کە بتوانین زانیاریەکانت. هۆشیاریمان هەبێ هەموو خۆمان و هەوڵ بەین سەوزایی ڕێژەی زیا بکەین و ئەو سیتانەشی کە لە تەواوبوونان هەوڵبەن ڕووبەرەی سەوزایی زیاتر بێت تاوەکو ئەو خاڵانەی کاک هەژار ئاماژەی پێیا سوود بە ئێمە بگەینێت. دووبارە دەستت خۆش سوپاس بێت بۆ تۆ. دووبارە سپاس کاک بۆ هەژار ئێوە. سپاس بۆ تۆ سپاس ماندوومان بۆ کردی. ئێوە.